بە ناوی ئەو خوا ناوی کە نووری قەلبی بێدارە، کە ناوی قووتی ئەڕواح و کلیلی فەتحی گشت کارە. رب لا نحصی ثناء علیک البدء والعود منک وإلیک. لەسەرمان شوکری تۆ بێ حیسابە بۆ ئەم نەبی و ئال و ئەسحابە. دروود و سڵاو لەسەر ئەوەڵ کەسێک لەبەر شەرافەت کرا بە بەریا جوببەی خەلافەت. لە کەشتیڕانی سەفینەی نەجات کافر لەناوبەر لەسەر ڕووی بسات. لەسەر دەفتەری دایرەی خیللەت ئیمام الرسل حەنیف المللەت. لەسەر کۆماری گرۆی موحیببان تێکدەری بینای فیرعەون و هامان. سەلات لەسەر بەهۆشهێنەری نوستوی ئەلحەدی بەشارەتدەری عەهدی ئەلحەدی. بەشارەتدەری عەهدی ئەحمەدی لە مورسەلین و ئەنبیا و مەلەک لە ئالی تاها و ئەسحابی یەک یەک خسووس ئەوەلین یار و ڕەفیقی خاوەن مەرتەبەی بەرزی سدیقی لەو کەسەی کەوا تەشریفی دەبرد بۆ هەر لا شەیتان لەوێ ڕایەکرد لە شێخی مەلەک حەیالێکردوو لە سەرلابەری تەنگانەی ئوردوو هەروا لەسەر شێخی لەسەر شێری بێشەی ویلایەت دەروازەی شاری عیلم و دیرایەت. موسڵمانان السلام علیکم و رحمە اللە و برکاته. لەسەر ئیزنی ئەم مامۆستا بەڕێزانە منیش حەز ئەکەم شتێکتان عەرز بکەم ئەگەرچی هیچیشم پێ نییە بەڵام ڕەنگە بتوانم نەقڵی قەولی عولەماتان بۆ بکەم. بەداخەوە کە لە ناو ئوممەتی ئیسلاما و هەر لە ناو بە ناو موسوڵمانا کۆمەڵێ فیتنە هەر جارێک ڕووبەڕووی ئەم ئوممەتە ئەبێتەوە، جارێک بەرامبەر ئیمامانی موجتەهید، جارێ بەرامبەری ئەولیا و پیاوچاک، لە ژووری هەموویشیانەوە بەرامبەر گەورەترین چینی ئەولیا کە سەحابەی پێغەمبەرە صلی اللە علیه وسلم. بۆیە ئەم مەجلیسە مەجلیسی پێغەمبەر علیە الصلوە والسلام، باسکردنی سەحابە باسکردنی خۆشەویستە، چونکە بەرهەمی پێغەمبەرن صلی اللە علیه وسلم. بەر لە هەموو شت ئەبێ بزانین کە ئێمە وەک ئەهلی سوننە و جەماعە باوەڕمان وایە کەوا کەس مەعسوم نیە غەیری ئەنبیا و مەلائیکە نەبێت، سەحابە بە مەعسوم نازانین بەڵام بە گەورەترین ئەولیای ئوممەتیان ئەزانین. هەر کەسێ بێ ئەدەب بێ بەرامبەریان بەر لە هەموو کەسێک ئەو حەدیسە کە شێخی بوخاری ڕیوایەتی ئەکا من عادی لی ولییا فقد آذنته بالحرب توشی ئەو کەسە ئەبێت دژایەتی هەر ئەولیا بکەی وەکو دژایەتی سەحابە توشی ئەو عقوبە نابیت چونکە گەورەترین ئەولیای ئوممەتن. شێخ ابن الحجر ئەفەرموێت، ئەم هەڕەشەیە خوای تەعالا کردوویەتی وەعدە و نایشکێنێت، خوا ان اللە لا یخلف المیعاد، خوا لە وەعدی خۆی خیلاف ناکا و لا نادا، هەر کەسێ دژایەتی دۆستانی خوا بکا خوا ئەم وەعدە بەسەریا یەنێت، شەڕی خوای تەعالاش لەگەڵ عەبدا شەڕە تفەنگ و شەڕە بەرد نییە، گەورەترین شەڕ خوا بیکا دەرهێنانی ئیمانە لە قەلبیا. بۆیە فەرموون لە سەرە مەرگیشا بێت خوای تەعالا وەعدەی خۆی دێنێتە دی، چونکە ئینسان تا موسوڵمان بێ خوا عەداوەتی لەگەڵا ناکا، اللە ولی المومنین عدو للکافرین، دوژمنی کافرە، بۆیە لە سەرە مەرگیشا بێ بێ ئیمانەکەی لێ بسێنێ بۆی ئەو عەداوەتە بێتە دی، خوا پەنامان بدات. زانین کوردەواری ئێمە چۆن لە دین تێگەیشتوون. چۆن ڕێزی سەحابەیان لەلا بووە، بە چ شێوازێکی نازک خەیاڵانە ئەم بابەتەمان بۆ باس ئەکەن و جوابی هەموو گومان و شوبهەیەکیشمان بۆ دەدەنەوە. سەرەتا یەتە سەر وەسفی سەحابە ئەفەرمێ خەیری ئەو ذوات ذات الکرامە فیرقەی عەلیەی صەحبی کرامە گەورەترینی ئوممەت سەحابەی پێغەمبەرە صلی اللە علیە وسلم. ئەوانەن بۆچی گەورەن؟ ئەوانەن ئەوان چاکیان بناس، خیر امە اخرجت للناس، خوای تەعالا بەم ئایەتە وەسفی کردوون، هەموو ئەو وەسفانە کە خوا کردوونی وەک مامۆستایان ئاگەدارن، خوا خەبەری داوە بە ئینشا نافەرمێ، نافەرمێ سەحابە مادام سەحابەی پێغەمبەرن با باشترینی ئوممەت بن، نا ئەفەرمێ باشترینن. کە خەبەری داوە خەبەری خوای تەعالایش خیلافی تێدا نیە، خوانەخواست ئەگەر باوەڕمان وابێ باشترین نین یانی ئەم خەبەرەی خوا بە درۆ ئەکەوێتەوە نعوذ باللە خەبەری لە تەورات و ئینجیلیش لێداون محمد رسول اللە والذین معه اشداء علی الکفار دوای ئەفەرمێ مثلهم فی التوراة والانجیل ئەم باسە لەوێش کراوە. جا لەم ئایەتە دوژمنان شوبهەیەک دروست ئەکەن ئەفەرمێ وعد اللە الذین آمنوا وعملوا الصالحات منهم کەلیمەی منهم ئەم مینە بە مینی تەبعیض مەعنا ئەکەن تەبعیض نیە بەڕێزان یەعنی هەندێک لەوان هەندێک نیە هەموویانە ئەو مینە مینی بەیانیە. دەلیلیان ئەوەیە ئەڵێن مینی بەیانی ناچێتە سەر ضمیر بەڵام ئەویش بەلایان وەکو عولەمای نەحو وەکو شێخی ابن هیشام ئەفەرمێ شتێکی هەڵەیە خوای تەعالا مینی بەیانی لەگەڵ ضمیرا بەکار هێناوە وەکو قورئان ئەفەرمێ لقد کفر الذین قالوا ان اللە ثالث ثلاثە دوای ئەفەرمێ ئاخیری ئایەتەکە ئەفەرمێ لَیَمَسَّنَّ الَّذِینَ کَفَرُوا مِنْهُمْ مِنْهُمْ یەعنی چی؟ یەعنی ئەوانەی کە خوا بەسیان ئەزانی بەیانی ئەکا لەیرەیش خوا بەیانی ئەکا بەعزێک نافەرمێ هەموویان یا وەکو شێخی قورتوبی ئەفەرمێ بۆ تەئکیدە مینەکە هەموویان بە تەئکید من بۆ تەئکید هاتووە، قورئان ئەفەرموێ، وننزل من القرآن ما هو شفاء، وە یەعنی مەعنای ئەوە نیە هەندێک لە قورئان شیفایە، هەمووی شیفایە، مینەکە بۆ تەئکیدە، هەموو قورئان. لەیرەیشا وعد اللە الذین آمنوا منهم یەعنی هەموویان خوا وەعدی بەهەشتی پێداون. جا فەرمێ بکە بە چاوی دڵ تەماشایان لە قورئانەدا مەدح و ثەنایان ئینسافت بوێ نەزەر کە ورد ورد چلۆنە شەخسێ خوا ثەنای کرد نەک عەبد نەک هەر لە جایێ جا یەکێ جادوو ڕاس وە بێ جادوو جاهدوو جادوو. ئەفەرمێ نەک لە یەک شوێن و دوو شوێن، ئیستیفهامی ئینکاریە، لە چەند شوێن خوا وەسفی گەورەیی ئەمانی کردووە، ڕاست وە بێ جادووگەری و فرت و فێڵ، جاهدوا جیهادیان کرد، جادوا جادووی دووەم عەرەبی یانی بەخشیان ڕۆح و ماڵ، بە نەفس و بە ماڵ فی سبیل اللە. فی اللە باللە مع اللە فی اللە للە واللە اشتری وهم قد شروا ما لهم بل ما لهم ما عتوا ئەفەرموێ خوای تەعالا بە ڕۆح و ماڵ فیدای خۆیان فیدای حەق تەعالا کرد خوای تەعالا ڕۆح و ماڵی لێ کڕین ئەوان ڕۆح و ماڵیان فرۆشت بە خوای تەعالا لەبەر چی؟ باللە مع اللە لەبەر خوا و بە تەوەکول بە خوای تەعالا فی اللە للە لەبەر خوا و بۆ خوای تەعالایش نەک بۆ مەنسەبی دنیایی. جا فەرمێ ناکەت چ حاجەت پێوان بە ئەوان سەد هەمماری غەیر بە مشتێ ئەوان. ئەفەرمێ ئەوانی یەکەم ئیشارەتە بە ئەوان بە سەحابە ئەوانی دووهەم جەمعی ئانیە یەعنی جاران کێشانە و پێوانە بە قاپ کراوە وەکو ئێستا بە کیلۆ نەبووە ناکەت چ حاجەت پێوان بە ئەوان ئانیە بێری و کێشانەی عەمەلی ئەوان لەگەڵ غەیری خۆیانا بکەی. سەد هەمماری غەیر، سەد عەمباری غەیر ناگا بە مشتێکی ئەوان. ئیشارەتە بەو حەدیسە ئەفەرمێ، لا تسبوا اصحابی لو ان احدکم انفق مثل احد ذهبا ما بلغ مد احدهم ولا نصیفه، فەرمێ بێ ئەدەب مەبن بەرامبەر صەحابەی کیرام، جوێنیان پێ نەدەن، ئەوەنە نیەتیان پاکە بۆ خوا، مشتێکی ئەوان لە کێوی ئوحودی غەیری ئەوان گەورەترە لە لای خوا، چونکە انما الاعمال بالنیات، خوا بە پێی نیەتی دڵ حسێب بۆ عەمەلی زاهیر ئەکا، ئەو نیەت پاکیەی ئەوانیش لە حەدێکا بۆ کەسی پێ ناگات. جا یەتە سەر گیانبازی ئەم زاتانە، بەداخەوە ئەوان نەمان وایەسە دوژمنانی دین، موسوڵمانانیان زەلیل کردووە و قودس ئاوا لە ژێر چەکمەی جوولەکا دەناڵێنێت. فەرمێ های لەو تەسدیق و عەزم و ئاهەنگە، لەو بەزلی ماڵ و ڕۆحە بەو ڕەنگە، لەو قەولە فکری چاک لێکەرەوە، لە گەرمەی جەنگا دەهاتە دەرەوە، من فم الانصار والمهاجرە اما الغنیمە اما الاخرە. فەرموێ سەیری ئەو هیمەت بەرزی و گیان بازی و ڕۆح بەخشیەیان بکە لە پێناوی خوا چۆن ڕۆح و ماڵیان بەخشی، ئەو فەرمایشتە لە دەمیان دەرەچوویان و یا سەرکەوتن یا نەمان شیعاری ئەوان بووە. ئەو مەوقیفە، ئەو گیان بازیە بۆ خوا، ئەفەرموێ هیچ وارید نەوێ لە شەئنیاندا بەسن بۆ دەلیل لە فەزڵیاندا. باسی هیچ ئایەت و حەدیسێک سەیر نەکەین، سەیری ئەو ڕۆح و ماڵ بەخشینە بۆ خوا بەو نەوعە بەسە لە دەلیل لەسەر گەورەیی ئەوان. جا یەتە سەر قەزیەیەک کە ڕووی داوە لە بەینی سەحابە ئاگەدارمان ئەکاتەوە ئێمە وەکو موسوڵمان و ئەهلی سوننە چۆن مامەڵەی لەگەڵا بکەین ئەفەرموێت دەزانی نەکەی ئەر لە حەق عدول ذو اجتهاد کلهم عدول، عدولی یەکەم بە مەعنا لادانە، عدولی دووەم جەمعی عادلە، ئەگەر لە حەق لانەدەی ئەزانی خاوەن اجتهاد بوون، هەموویان عادل بوون، ئەمە ئیشارەتە بە فەرمایشتی زۆر لە عولەمایان، لەوانە ابن عبدالبر ئەفەرموێت. ثبتت عدالة جميعهم بثناء اللە عز وجل وثناء رسوله ولا اعدل ممن ارتضاه اللە لصحبة رسوله ونصرته ولا تعدیل افضل من ذلک ولا تزکیە اکمل منه، ئەفەرمێ خوای تەعالا و پێغەمبەر وەسفیان کردوون، وەسف کردنی خوا و پێغەمبەر لە هەموو تەعدیل و بە عادل زانینترێک لە هی بەشەر گەورەترە. بۆیە فەرمێ دەزانی نەکەی ئەر لە حەق عدول ذو اجتهاد کلهم عدول، ئەو شتانەی کە ڕوویدا لە بەینیانا بهوى النفس اصلا ما اتحق بل کان للحق فی الحق علی الحق کوژیاب و بکوژ وان لە گوڵگەشتدا لە گوڵگەشتی دەشت سەحرای بەهەشتدا بۆی دەبێت هەرکەس بەقەدەر نەسیب ئەجرێ بۆ موخطیء دوان بۆ موصیب. شتەکە لەسەر ئەساسی ئیجتیهاد بوو وەکو پێغەمبەر ئەفەرموێ حاکم ئیجتیهادی کرد و پێکای دوو ئەجری هەیە نەی پێکا یەک ئەجری هەر هەیە ئەوانەی کەوا ئەزاننە خەتەء لەگەڵ ئیثما متلازمن وا نییە خەتەئی ئیجتیهادی ئیثمی تێدا نییە ئەوە عەقیدەی ئێمەیە وەکو ئەهلی سوننە و جەماعە بۆیە ئیمامی نەوەویش ئەفەرموێ الصحابە کلهم عدول من لابس الفتن وغیرهم بإجماع من یعتد به، سەحابە هەموویان عادلن، ئەوەی کە تووشی ئەو شەڕە بوو یا ئەوەیش کە نەبوو، بە ئیجماع و یەکدەنگی هەموو ئەو زانایانەی کەوا لە عالەمی ئیسلامی و لەلایەن زانایانی ئیسلامەوە گوێ بۆ قسەیان ئەگیرێت. جا یەتە سەر ئەوەی کەوا ئەگەر بێت و خەڵک بێ ئەدەبی بەرامبەر سەحابە بکات چی ڕوودەدات؟ ڕیشە کێشکردنی دینی تێدایە ئەگەر ئاگامان لێی بێت. ئەفەرمێ تەعنە لە ئەسحاب سەییدی سەروەر تەعنە لە دینە نیەی باخەبەر. تەعنە لە ئەسحاب تەعنە لە دینەکەی خوایە. ئاخر ئەم دینی ئیسلامی پاکە باعیثی چاکەی دنیا و عوقباکە، ئەم دینە کە بوو بە سەبەبی ڕەحمەت بۆ دنیا و قیامەتی ئێمە. لەوانەوە هات گەیشت بە ئێمە، بەوان پاراو بوو ئەم زەوی دێمە. ئەم دڵە نووری ئیمانی کە تێچوو لەوانەوەیە، ئێمە قەرزاری سەحابەی کیرامین. سەحابە زیاد لە 120,000 سەحابە لە خزمەت پێغەمبەرا بووە لە حەجەت الوداع پێش ئەوەی وەفات کا خۆشەویست زیاد لە 120,000 سەحابە بووە بەشێکی کەمی دەیەکێکیشی لە حیجازا وەفاتی نەکردووە هەمووی لە وڵاتانی ترا لە جیهاد و بڵاوکردنەوەی دینی خوا ماڵ و وڵاتیان هەموو بەجێ هێشتووە و لە غوربەتا شەهید بوون. بۆچی تەعنەدان لە دین تەعنە لە تەعنە لە ئەسحاب تەعنە لە دینە؟ چونکە ئەگەر وەکو دوژمنانی دین ئەڵێن سەحابە خوانەخواز لە دین وەرگەڕابن یا خائین بن چۆن ئەتوانی بیسەلمێنی دینێک لە خائینەوە هاتووە کە پاکە؟ کەواتە ناشرین کردنی سەحابە ناشرین کردنی دینەکەی تێدایە بەڕێزان دوژمنانی دین بۆ ئەم پیلانە هەوڵ ئەدەن ئەیانەوێت دینەکەی خوا موسڵمان توشی دوودڵی بکەن بەرامبەری بەدگومانی دروست کەن خەڵک تەبەعیەت لە دینی خوا نەکا لەڕێی ناشرین کردنی سەحابەوە. ڕواتی ثقات عدول ئەوانن، موجتەهیدینی فحول ئەوانن، ئەوانن ڕاوی حەدیس، ئەوانن جێی سیقە، چونکە خوا تەعدیل و تەزکیەی کردوون، خوا ڕازیە لە دینی ئەوان، بە خەبەر خەبەری داوە، خەبەری خوای تەعالایش تا پێغەمبەر وەفاتی کردووە هیچ نەسخێک لەو بارەوە نەهاتووە، لە دوای پێغەمبەریش نەسخ نیە، کەواتە حوکمەکە تا قیامەتە. هەتا قیامەت بەردەوامە ئەم پاک ڕاگرتنە. خوانەخواست بەڕێزان ئێمە تەعنە لە ئەسحاب دەین تەعنەیشە دووبارە لە پێغەمبەر صلی اللە علیه وسلم. دوژمنانی دین ئەیانەوێ ژێر بە ژێر چی بڵێن؟ کە سەحابەت ناشرین کرد یانی پێغەمبەرێ ئێوە ئەڵێن پێغەمبەری ئاخر زەمان و هەموو جیهانە دەسەو دائیرەو چواردەوری خۆیی پێ چاک نەبووە ئێوە ئیدعای چی ئەکەن؟ ئەو دوژمنانی دینە ئەیانەوێ گەورەیی پێغەمبەر ئاوا بچووک بکەنەوە لە ڕێگەی تەعنەدان لە سەحابەی کیرامەوە. جا ئاگادارمان ئەکاتەوە لەبارەی بێ ئەدەبی ئەفەرموێ، بوغض و شەتم یان سەب تەعن و لەعنەت یا کوفرە ئەڵبەت یا فسق و بیدعەت. ئەدووی هەر یەکێ لەمانە کەوی تووشیاری یەکێ لەمانە دەوی. بوغزی سەحابە لە پێش هەموویان حەزرەتی معاویە ڕەزا و ڕەحمەتی خوای لەسەر بێ چونکە بە هەموو تەعریفێک سەحابەی پێغەمبەرە کاتبی وەحیە. بوغزی سەحابە جوێن پێدان قسەی ناشرین وتن سوک سەیر کردنیان یا ئینسان کافرەکە یا توشی گوناهی کەبیرەیەکە ئەگەر بە حەڵاڵی بزانێ کافرە بێت. بۆ؟ چونکە قورئان ئەفەرموێ ان الذین یوذون اللە ورسولە لعنهم اللە فی الدنیا والآخرە هەر کەس ئەزیەتی خوا و پێغەمبەر بدا ئەزیەتی خوا بە چیە؟ بە ئەزیەتی دۆستەکانیەتی ئەزیەتی پێغەمبەر بە ئەزیەتی خۆشەویستانیەتی کە هاوەڵانیەتی خوا لەعنەتی دنیا و قیامەتی کردووە لەو کەسە. بۆیە بەلای کەمەوە تۆ کە ئەو سوکایەتیە ئەکەی هیچ نەبێ بەلای کەمەوە حەرامە کە ئەو حەرامەو بە حەڵاڵ زانی الاستحلال کفر حەرام بە حەڵاڵ زانینیش کوفرە بۆیە عولەمایان ئەفەرموون هەر بێ ئەدەبی و خراپەیەک بەرامبەریان ئەگەر ئەو کەسە بە گوناهی نەزانێ و بە حەڵاڵی بزانێ پێی کافرە بێ بە گوناهیشی بزانێ تووشی گوناهی کەبیرە بووە بۆیە ئەڵێ. ئەدووی هەر یەکێ لەم شتانە بکەوی تووشیار یانی تووشی یەکێ لەم عقوبانە دەوی. زیاد لەوە تەعنە لە ئەسحابی پێغەمبەر صلی اللە علیه وسلم تەعنە لە خوا و پێغەمبەریشە. بۆیە فەرمێ لە تەنقیسی سەحب دەکەوێتە دەر تەنقیسی جەناب خوا و پێغەمبەر. لە بە نوقسان زانینی سەحابەی پێغەمبەر نوقسانی خوا و پێغەمبەر دەرەکەوێ بۆ؟ چونکە خوا و پێغەمبەر بە چاک وەسفیان کردوون وەکو ناحەزان ئەڵێن ئەگەر ئەوان خراپ بن خوا یەعنی نەزان بۆ کەسی خراپی بە چاک وەسف کردوە ئەمە جەهلە. جەهل بۆ خوا و پێغەمبەر قەراردان کوفرە، بۆیە هەندێ عولەما ئەو کەسانە کە بێ ئەدەبن بەرامبەر سەحابە کافرەکەن لەم ڕێگەوەیە. جا ئامۆژگاریمان ئەکات ئەفەرموێ خوا و ڕەسوول وان لە مەدحیان دا، مونکیر وان لە ذەم لە قەدحیان دا. خوای تەعالا و پێغەمبەر صلی اللە علیە وسلم وەسفی چاکیان ئەکەن، ناحەزان و بێباوەڕانیش زەمیان ئەکەن و تەعنیان لێ ئەدەن. توخوا بێ بڵێ پێم وە پەنهانی قسەی کام لایەن بە ڕاست دەزانی؟ شەهادەی خوا و پێغەمبەر یا تەعنەی بێ دینان؟ هەی لای مونکیر هەی وەیلە بۆت لەولا وەیلە بۆت ئەولا لەکە فەئەولا ئەگەر لای مونکیر هەڵبژێری قوڕ بەسەرت بۆ ئەولا هەڵبژارد ئەمجارەیش پێت ئەڵێم قوڕ بەسەرت بۆ ئەولایە هەڵت بژارد. جا ئامۆژگاریمان ئەکات شێخی مەولەوی وەکو کەسێکی ئەشعەری، وەکو عالمێکی بەرزی کوردی ئەفەرمێت چۆن مامەڵە لەگەڵ سەحابە بکەین بەم قسە و قسەڵۆکانەی ناحەزان دروستی ئەکەن، فەرمێ کافیە بۆمان سوننەت و کیتاب، امسکوا اذا ذکر الاصحاب، قورئان و حەدیس بەسە بۆ ئێمە لە گەورەی ئەوانە، دەستی پێوە بگرە باسی سەحابە کرا گوێ بۆ کەسی تر مەگرە. اقول قولي هذا واستغفر الله والسلام عليكم ورحمة الله وبركاته.